لتمانی 28 سالی حکمرانی کردیدا ماوەی 10 ساڵە بە تانکەر ئاو بۆ گوندێکی سنووری ناحیەی خەلیفان لە قەزای سۆران دابین دەکرێت. ئەما لە کاتێکدا دانیشتوانی ئەم گوندە زیاد لە 150 خێزان دەبن. تاوەکو ئێستا حکومەت پرۆژەی ئاوی بۆ گوندەکە دابین نەکردووە. وەک دانیشتوانی گوند باسی لێوە دەکەن هەفتەی جارێک ئاویان بە تانکەر بۆ دابین دەکرێت. ئەمەش بەشی پێداویستی ژیانیان ناکات. گوندی زۆنەرا گوندەکە نزیکەی 150 مارە بێت. چەندی ساڵە بەدەست کێشەی بێ ئاوی ئەنارێن، یعنی کێشەی هەر لە سەرەکی گوندەی بێ ئاویە. یعنی ئێستا بیری لۆ لێدرایە، بیری حکومی لێدرایە، تەقریبەن 4 ساڵە بی بە تانچی ئاو لەناو کۆرانەکان ئەسووڕێ. یعنی ئەگەر بەفریش بباری، ئەگەر ئەو تانچیە نەهێ، ئەو گوندە مەحتەلە بی. ئەو تانچەش جاری بێ مەسەڵەن عاتلە بی، خراوە بی، خەلکەکە مەحتەلە بی. گوندی جۆنەرەش گوندێکی بەربراوە. هەروچی گوتم نزیکی 150 مارەبی پێویستی بە ئەوەیە شەبەکەی ئاوی لۆ بەسرێ. ئەمە داوا لە لایەنی پەیوەندیدارەکەن، حکومەتە، ناحیەیە، قایمەقامە، چارەکی لە گوندێ بکەن. مرۆڤی وەڵا بەو زستانە ئەو خەڵکە هەمووی ئەگەر ئاوی نەکڕی مەحتەلە، زۆربەی هەرە زۆری. ئەرێ وەڵاهی ئەوەی ئاوی نەبی ئیحتیادی دەبی بچیان بکڕیان دەبی بچی نجێشی هیلاچی لە خۆ بکەری وەڵا مەحتەلن. وەڵای گوندی زۆنەرە گوندەکی گەوری 150 ماری 150 مارە ئیشی من ئەوەیە سایقتانچی گوندی زۆنەرەیمە ڕۆژانە ئاویان لە ئۆ بم. لە پێنج ڕۆژدا جارێک ئاویان لە ئۆچی و هەموو مارش دوو تانچی گەورەی 70 میلیۆن لۆتێ دەکرێ. ماری دوو تانچی 1500 لیتر وابزانمەکە. بەڕێوەبەری ناحی خەلیفان سەبارەت بە نەبوونی پرۆژەی ئاو لە بەشێک لە گوندەکانی سنووری ناحی خەلیفان دەڵێت داواکاری گوندەکانمان بەرز کردۆتەوە بۆ سەروی خۆمان بۆ چارەسەرکردنی کەمی ئاوی گوندەکان. بەڵام وێڕای داواکاریەکە کێشەکە هەر بەردەوامی هەیە. دیارە کۆمەلە گوندێک کێشەی پرۆژەی ئاوی خواردنەوەیان هەیە. ئێمەش لەسەر ئەو ئەساسەوە وەکو ئەرچی خۆمان پێویستمان زانیوە بۆ داواکاری خۆمان و هاوڵاتیانی گوندەکانمان بەرز کردوتەوە بۆ لایەنی پەیوەندیدار و چاوەڕێ ئەکەین و ئومێدەواریشین کە ئەم پرۆژانە ڕەزامەندی بدرێت. بەشێک لەم پرۆژانەش ڕەزامەندی زمنی دراوەوە لە داهاتوێشی نزیکدا بە یەکجاری ئەکەوێتە کار ئەم پرۆژانە. حکومەتی هەرێمی کوردستان لە پرۆژەی وشکە ساڵی لە سنووری ناحیەی خەلیفان ساڵانە نزیک 500 ملیۆن دینار سەرف دەکات. لە کاتێکدا ئەگەر هاتبە و پرۆژەی ئاو بۆ گوندەکان دروست کرابووایە و بە تانکەر ئاو دابین نەکرایە، ئەو بڕەپارەیە بەشێکی زۆری کێشەی گوندەکانی چارەسەر دەکرد. هەر ئەمەش دانیشتوانی سنوورەکەی بێئومێد کردووە کە بەدە ساڵی تریش کێشەکەیان بۆ چارەسەر نەکرێت. لە کاتێکدا چەندین سەرچاوەی ئاوی سروشتی و ڕووبار لە ناوچەکەدا هەن، بەڵام تاوەکو ئێستا ئاویان بە تانکەر بۆ دابین دەکرێت. ئازاد ئۆمەراوی کەناڵی ئاسمانی پەیام، گوندی زۆنەرە.